چینێکی کاسمین لەم سەرجادەیە نیوەی کرێشیە نیوەی خەڵکی لادێ لە سلێمانی کاسبیەکە شەوە ڕاتۆ بۆ لادیەکان ئێمەش داوا لە بەڕێ زیانەکەین حسابێ بۆ ئەومی لەتە بکەن هەمووی کرێشیە هەمووی ساحب ماڵ و مناڵە هەمووی ساحبی کەسوکارە هیچی پارەی پێ نیە ڕۆژانەوەی پێیان نەکە هیچ نییە بیخوا زۆرم قسە لەگەم مدیری مرور و لەگەڵ جێگری محافظ و جێگری قایمقام کە وتی نایاڵین بە هیچ شێوەیەک خەڵک لەسەر ئەو جادەیە کەسابەت کە هەتا سەر شۆستەکانیش زۆر کاریگەری هەیە سوگارڕێی کاسب لە هیچ شوێنە لە خەڵک ناگیرێت ئەمە هیچ وجدانی ئەمە قبول ناکات ئەم هەموو خەڵکە کەسابەتەکان لەم بازار ئەم خەڵکە بچێت چی بکە بۆ ناچین زیکەین ئێمە ئیشەکەمان لەسەر ئەوەیە ڕۆژی 20,000 مەندەسەکەوێ هەر ئەوەیە ماڵومناڵی پێژێنی ئەم خەڵکە بچێت چی بکە نە تاعینێ نەمەعاژێ ئەوە خەڵکە چی بکە